Seconds to insertion. 5 seconds before insertion. Your mission is to locate and defuse a bomb. Located a bomb. You have located a bomb. زەمات هەمووتان ڕسومزات چێەوەی جێم کە دیسلایک دەکات بە ئادمینەوە. ئۆکەی خۆشتان. Claymore deployed. دڵەکەم دەنگ لەوەی بەرزتر. ئێستا باشە؟ دەبێ ئێستا باشێت عەیبی نەبێ. دسلاکت کە لە کوێرە مەدر قوز خوش کوداکرد دەست خۆش بی. کاکە دەنگ باش ئێستا. Secure the bombs. دەنگ باشە زەمان. زۆر چاکە. Bomb planet. دەنگ زۆر باشیان بەس باشە. مامەنوت سپەت سامان لە تەخمینەوە. 10 seconds. Down to 5 seconds. Bomb located by Op 4. Be advised, Op 4 has located a bomb. سەفینەس یەکەم بژی زۆر سپاس، ئیبە زۆر سپاس، کازە گیان سپاس دەبوو سەکە بە قوربان. وليه يك تقان؟ يقول لي تقان what the fuck. Nice. 4 eliminated. Mission successful. ناس بكل نية. کازۆ زۆر خۆشە کازۆ لۆ گەمەی ناکەی. زەما دەنگم باشە ئێستا مەزبوطە هیچ کێشەی نییە. زۆر زۆر چاکە بژین. پاش فۆرتنایت هەموو بچنەوە. وەڵا کازۆ شەوی فۆرتنایت دەکەم. ئەگە هاتی وەرە. بەڵام ئەکاونتەکەی دەکەم عومەر کامەرانەکە. خريت جورة بقربان. Need to use your drone to locate a bomb. زانمە چۆن ناگەمە گۆڵ دێشی. Drone has located a bomb. مۆزیک. Drone has found a bomb. هەستەکەم زۆر والله عیب نییە الحمدلله. والله بس عاشش عاشش حياته بخوي. 10 seconds to insertion. كازو عادي. To go. ئەوەی پێکم نووسی. You found a bomb. Make your way to the location and defuse it. You have dropped the diffuser. The diffuser has been recovered. سلام ئامنی سلاو لە خۆت بە قوربان بەخێر بێ. Throwing stun grenade. Tossing a stun grenade. You're back, Maverick. You using your ears? Okay. Nice job. Capital, the fuck you doing, man? Motherfucker. Let's go Turkey. نا لا بە 80 مسافة. إيه كازو دیارە ئادیم بە قوربان. Heil Erdogan. Nice aim, asshole. جەماعەت هەمووتان بنووسن لە قوزی داچێ ئەوەی بین کە دیسلایک دەکا کە نازانین دیسلایک مانای چییە. یاڵا هەمووتان بە ئادمین و ببینەرەوە سپام کەم بە کەیف خۆتان ئادمین کەس تایم وەر نەکەی. کازۆ کونێ کازۆ. کازۆ ئەتوش یاڵا دێ بنووسە. يلا خريتوش. يلا دي بجي السفين. يلا دي همو بنسن كازو بس كوبي بيست تو قسا كان نكد يا كازو قسيتو نتساوت بقرا بس كوبي بيست. Op 4 eliminated all friendlies. رامو هاتش بنوسە دەی. ئەو محەممەد محسینی داک بجێ ئادمین بی بە پەنایە. محمود شەزاتوش ئیماد گەمەر بەخێر بێ. Secure the bombs. دەی ئادمین ئەو محەممەد محسینی بەنە پەنایە بیجێن دەی بژی کازە. On this side of the 10 seconds to insertion. محەممەد ناو نازان بەس دڵ قوزی ئێل و عشیرەت دەم. ئادمین بی بە پەنایە. 5 seconds. ئادمین بی بە پەنایە. Increase surveillance on bombs. عماد گەمەر چ بنووسە حەق النەبی. يلا كازو بس سوسي دي او محمد بس سوسي. يلا كازو او محمد دي بس سوسي بنا دي دي كازو دي بدبينه بدي كرة داكا كاش دجمنا بكركوتشي خشك حيز اي جوا إيبا همو يكس إيبو. وعليك السلام رامو بخير بك. One friendly remaining. بجي بجي أوش سوبنا. شازه افتاد دجاجة. Op 4 located a bomb. Protect it. كاكا أودي تلايفي أو لايك دكا بنسى روح قزو خوش كودا شوي بام كود ديسلايك دكا ديك كان أظن ديسلايك ساعة أصلا. قلت شوي بجي خري ولا خواري خوش بلك أشياء بكيف. Be advised, Op 4 has located a bomb. Op 4 is defusing a bomb. You need to disable their diffuser. Located a diffuser. Destroy it. Mission failed. All friendlies were eliminated. بجي ماردن بجي رامو. إيبا بونس نص الادمي لا تمام. يلا داك يلا داك كيام شوي. يلا إيبا ماردن كومنت رشمكوا. يلا يبا دي ادمني مني دي بدلني ادمي مبا. راه ما وتزو نقول لا قوزي قوني قوني داشي. Use your drone to locate a bomb. ئی بە کۆمێنتە ڕەشکەوە بنووسە لە ڕوو قوزی داچی ئەوەی بم کە دیسلایک دەکەتەی. Drone has found a bomb. 10 seconds before insertion. 5 seconds. Drone has located a bomb. You've located a bomb. Make your way to its location and defuse it. ئەوە جلم تەوەڕە. نامری ڕوو خۆ دیتەم پێکەت گولە خینش نەڕۆشتە. Speaking for electronics. بەسە زوم بەسە جەماعەت بەس. سواری چێ بملوت چێمە دوو کەسن دیسلایک دەکەن ئەوە سواریان بوون هەموو داک و خۆشتانگان بەس. بژی ئیماد ئەوە جونی ئای کورش گەمە بەخێر بێ. خڕی ئیماد کەنی ئاکتیڤی ئەو کاتی بە قوربان. برو نەمردیە فلیم نەمردیە. زانیوەستەکە بژی بژی سفر. One friendly خۆی گا. We have been eliminated. تەوا تەوا شەیتان بەنانەت بکەن کازی گۆتەنی بەس تەواو داکمان گەن ڕۆیشتن. One HP میترۆ. بەسەر چاو کاک ئیبراهیم ئارامی چات دەپارێزین. بەسەر لە دوو قوزی داچەوەی بخۆی دیسلایک دەکا کە نازانی دیسلایک چییە. Protect the bombs. Op 4 has located a bomb. Be ready for assault. Check device. Activated device. Target is up. 10 seconds. Mag change. 5 seconds. Bomb located by Op 4. Explosive ready. ئا لە ئێستاوە جونتای مۆدا کەس جونە تاوتەمان ڕایگرم سەفین جا سپاس سەکەت بە قوربان. ئەوە لە کوێ هاتە کوێ؟ ئەو بەناو دیواری دەهات؟ ڕامۆن چیرم بە ڤیو هەزار جاری لەوەی سووکتر نییە کە خۆی سوو دەکەن ناو یوتیوبی لە بۆ ڤیوی. Toxins in position. I'm out. Gotta reload. One Op 4 remaining. Op 4 found a I'm bomb. reloading. Must defend it. باشی یەکڕمەوە ئاگری تەقێنەوە دەجوێن. خڕێ خڕێ هایت کەوتەوە زمە دەک ڕەشکۆ کۆمنتت وەڵا نازانم زۆری پێتوڕامەوە دەم چارێکە پێ چوو بابێت تۆ قەینا ڤیوەک زیاد دەبی و ئاکتیڤش زیاد دەبی لە لایک و دیسلایک. 15 seconds. Op 4 eliminated. Mission successful. ڕەشکۆ خڕە دەی بەرە نەمەم لە ئەدمینی. ڕانکدان کاژۆڵ ئەوە یەکەم گەممە بە قوربان کاژۆڵە ناوی دەستگەرم بکەم نڤەر نازم یەکەکە دا چەنگەیە دیارە بەدڵی نییە دەیەوێت زیاتر بیجن. خڕێ حەیوانی تێناگەی بڕۆ کۆمێنت ڕەشکۆ 50 چرکەی دی ڕەش نەکرای بتۆ لات دەبم های چت دەکەم. We We need to locate a bomb. ڕامۆ 50 چرکەی بژمێرە تەواو ببرێ تەواو بوو. Ten seconds before insertion. Insertion in 5 seconds. You must locate and defuse a bomb. Draw your last breath, so miserável. تەواو بوو؟ دام خڕی ئیلاس بکەم مادەم ئەوەندە قەشمەڕە. Located enemy! First floor! Friendly, last operator standing. Op 4 eliminated all friendlies. ڕامۆ ئاگا لەو ناوانە بی کاکە. مامە لوس لوسم لەبەر چاو سەفینە نەت ناردی بەس ڕامۆ ناردی بژ ڕامۆ. ئەرێ وەڵا کام پەرەتان دیت؟ چ تەسەور دەکرد لێ؟ ئەوە چ کەرێک ئەوەی هایت کرد؟ ئەی هەوار ئەی هەوار لۆ عاقڵ نابن. Secure the area. Keep the bombs protected. ڕێزگم پێ دەست فەقیرە بدەستی بە 10 دقیقە 20 دقیقە ئەکاونتە دروست دەکات. سوپاس ڕێکان جان لەو لوچەکەت بە قوربان. Down to 5 seconds. Op 4 has located a bomb. Get ready to engage. Op 4 has located a bomb. What's yours is mine. Mission critical. Bomb diffuser activated. Diffuser located. Disable it. Friendly, last operator standing. Mission failed. All friendlies were eliminated. تەواو جەماعەت گەمەی دەست پێکەینەوە عەیبە اینۆ جدی. جەماعەت لوچی بنێرن دەی ئەم بینم ئەگە ئەو سوک و چروکە هێشتا لە لایڤەکە ئەکەم لایڤە گەورە باشە تازە سوکرای دەستلایکانی خۆت بکە بە ئەکتیڤەکەمان لۆ بێ باشە با دووبە. Need to use your drone to locate a bomb. Drone has located a bomb. سەفین دوور و سنالی هەردووکم خوێنتەوە بە قوربان. 10 seconds to go. 5 seconds to go. Proceed to bomb's location and defuse. ئیوە سوپاس دەبۆ لوچەکەت بە قوربان. درۆیە پێ ناکەوی یعنی وەرە پێش پێشیتی دووریش نەبووم برم دوورم. Last operator standing. باد دیڤڵ ئەتوو بەتاڵی و ئەمن بەتەڵم ئەگەر ئەوە مەقسەدت بوو ئەگەر ئەتوو بەتاڵی تە بەحتی احتدي گوڵم. He is rotating, guys. Yeah, he have eco in here, watch out. IQ, help him, destroy the eco, man, use your shit. 15 seconds remaining. Beeping for electronics. Diffuser is active. Protected at all costs. He's on stairs. GG. Op 4 eliminated. هو اي ميليشيا اللي ده جمع دو جمع مدري وتشيو. لا انا اتو شيء يوم قلت ما شيء انا هني ما بتني بقرا. درت دۆچ چاوزیانی لەبینم دۆک ملازیان کەم بۆ دۆچ ئارشەش گرافیکی زۆر جوانەرەوە. Protect the bombs. ئیشکم برام ئیشکن. Op 4 has located a bomb. Be ready for assault. Ten seconds. 5 seconds. Op 4 has located a bomb. Be ready for hostile action. Barricade the door. Laying out the welcome mat. نا سیزنە نەبێتەوە. بڵێن بۆ بۆ بێتان بۆ بە قوربان. ها کەنغەر کەنغەری لێیە. Deploy the diffuser. What the fuck? بەس دیتی؟ بژی سەفین گیان، بژی، سپاس بۆ بیتسەکەت. مامە بۆ یاری ڕێد دێت دوو ناکەی؟ ئەتو پارەکەم لۆ دێلۆم دەکڕی بە قوربان؟ زۆمبی چی بۆ هاتووە بەڕێز گیان؟ ڤکست بەخێر بێ. کوا زۆمبی چی بۆ هاتووە بە قوربان؟ ئەنجام دەست لۆ دادەنێەوە. ئێ ئەزانم بەڕێز گیان، ئەو باوە چی بوو؟ گەیم مۆدێکی خۆش بوو بەڕای من. ئەی من خۆم چێژم نەبینی. بەڕێز تۆ لە PS4 ێکە یان لە PC؟ Jackal, guys. Hi. Hi there. PS4 والله بقربا PS4 ڕاستە ینی لێ وەرەستە بی زوو زوو لە یاریەکانی. لەبەر زۆر زۆر خاوە، بە جدی لێرە یاریکەی زۆر باشترە. Yes I do mate. GG واتە چی کاکە گیان؟ GG تەنها تەنها بۆ نمونە هەر پێنج ڕاوند تەواو بی. ئەی دەقە. The name is Kurd Beast and I'm streaming right now on Kurdo Space B12, but my main is Kurd Space Beast. Right now I'm streaming on Nice promo. Kurdo Space B12. Thank you. I mean he asked for it. ئەنی good game تەنها تەنها کە گەمە کۆتایی هات ئەو کاتی بەکاردێت، نەک پاش ڕاوندێکی یان پاش کێچی دەگەی. خڕێ جەنوانیە بەخوای. Yeah, don't worry, I'm gonna carry all of you, mate. Even though it's my first game, I'm still gonna carry. Just watch me hit them from their spawn and kill all of them. Nice one, huh? تو فيفا؟ لا والله فيفا ناخذ بقربان. ئەمە لای ئەبی سیزنی بەرد هۆریزنم بابێتە پارتی پێنجشەمی. We need to locate a bomb. All I need from you guys is a call out, okay? Yes. Be advised your drone has located a bomb. ماما نەگەشت لە پلاتین، لە پلەیستەیشنی گەشتم بەڵام لە PC نا. Seconds to go. احتاجت انه دم برج جيمر عزلة هايديا. 5 seconds. No, I don't stream on Twitch. What the fuck, my language? What's wrong with my language? Proceed to bomb's location and defuse. Demon language. Nah, it's not demons actually, it's my language and I like it. The diffuser has been recovered. It's dangerous. Launching drone. Reach There's a hole in the garbage. Loading new mag. Gun. You're exposed. You've been spotted. Spotted. Exposed you. One is injured. Oh, bro. Not me, mate. Cam hacked. Camping right behind the diffuser. I mean the bomb. Last stop standing. Op 4 neutralized. لا لا خدنا خبر. GG's. Alright, so now we know that they're noobs as fuck. Stream on YouTube, mate. We need to locate a bomb. You look very nice. Your eyes are beautiful and make me appear nice. Yes. Be advised your drone has located a bomb. بجيران وزور سباس Insertion in 10 seconds. نبولد سكت بقربان. Insertion in 5 seconds. نسيتي أونيكوما. Found the bomb. Make your way to its location and defuse it. Make your breath. Do your job, Fuse. Do your job. Come on. Wait, wait, wait. Don't destroy it. Wait, wait, wait. Don't do it, Fuse. Don't do it. I'm reloading. Shit, he's camping in the middle. Lesion is there. Okay, with your right side. Now to the left side. Cover your ears. Make your prayers. Scanning. He's straight at the left. Straight left. Are you talking with me? I'm talking to Doc Ivy. Good shit. It's far to the left. Cam hacked. Hi, Colin. Four last operator standing. You have dropped the لا لا خد بخير به. Down to one friendly. You located a bomb. Karaoke. I mean, Straight to your left. other. Left, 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 left. Maybe to your right now. At the others. Bomb spot. Aim peek, aim and peek. Go, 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 go. Pistol, pistol. Are you blind? GG. Tony mama, bashi mama. So shall we start playing, like for real? Or let them play as they want? We need to locate a bomb. Mustafa, لەگەڵ لایڤ بی ئەوروپاکم وەگرت بەنایفی دەکەمەوە. Be advised your drone has located a bomb. Insertion in 10 seconds. 5 seconds before insertion. Proceed to bomb location and defuse it. Reloading! Use here. Activating overdrive. Drone deployed. Throwing frag. Cluster charge activated! Hostiles inside! First floor! Deploying code. The diffuser is no longer in your possession. Thermite, can you come to meeting room, please? I want you to open this hatch. Too far away. The diffuser has been secured. Can you, Thermite, please? Okay. Open the fucking hatch. Got you, got you. Seconds left. Friendly, last operator standing. 5 seconds. کیبۆردەکە چ جۆرێکە؟ ڕەدراگۆنە. لە خۆت. هەندرێن بەخێر بێ. No, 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 no. No archive. No, no, no. Archive is a good one, boy. We can go top later. Protect the bombs. نتركم هندرين جا. نوب ما قرب أنا ضرب ذاك. Who has a shotgun, please? I need you. Op 4 located a bomb. Protect it. Guys, you do? Come, come. Located a bomb. Plan your defenses accordingly. And here too, please. Thank you. 5 seconds. Bomb located by Op 4. وعليكم السلام ورحمة الله بخير به. Nobody's coming from the behind. عندنا طاقة دير. Bomb. Destroy it. Dude, can you shut up? I know what I'm doing, man. There was one on the stairs. What do you mean hack? Why are they hacking? ريفان بخير بي. ماما بيم شو بيم. ماما كل باش ماما. استغفر الله كلش باور لكم جانا كاكا هر کەسەکە لەگەڵ من گەمەی دەکات، هەر کەسەکە کە پارتی دەکەمە پەبلیک دێ جوین دەکە بزانە. ئەگەر خۆم تووڕە کرد، ئەگەر ناڕازی بووم، ئەگەر گلەیم هەبوو، بەس لە کاتی گەمەیە. باشە لە بەدڵتی مەگرە. باشە بە قوربان؟ ئەمن داوای لێبوردن دەکەم کە خۆم تووڕە دەکەم. ڕامان یەکەم داتە دێ لایڤی یاری چ بکەی؟ bomb. Get ready to engage. دار کورد بەخێر بێ نا نا خڕێ ئەستەغفراللە ڕامان یەکەم جار دەتبینم بەقوربان. ئەوە بیت بوو. ولو دەکە کوڕە و ئەو ئەرن کینگەی هاید کەندا چ جوندەی مەسیکەنەوە یەکەم جار دێتە لای دەرێ نوب گەمە منی زۆر دیتیە مەسیکەنەوە. Stairs. One site. B. Toilette. Diffuser here. Blackbird low. الله خيني فولة. Blackbird on site. Diffuser bathroom. Diffuser bathroom. Visual, play your game, man. The diffuser in the bathroom. In this fucking bathroom, stupid. Were eliminated. Mission failure. بادي بەڵام بەتەڵمەوە تو بەتاڵی زۆر احتیاجی گوڵم مامە زۆرم خۆشمەوێ بابم وەڵە خۆشەویستەکەم نەکە. هون دەبی لێکەم زام ئەتاک بین وڵی ناخۆش ئەتاک. Bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. عشاش حياتها. والله على سدستي مصطفى قولي بكم وانت لو هندري انا خوش بو. دڵی هەندێک جان قوربانتم ئەوە چەندەم جگەرەتە پاکەتی دووەمە. چاو چاو. هەی. E se io muoio da partigiano, oh bella ciao, Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao. God damn retard. E se perire lassù in montagna, oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Come on, guys, sing. It's for YouTube, come on. Vibing hard here, not really. I'm just in the mood. Come on, it's for YouTube, come on. For YouTube? Oh, of course, man. Yeah, I mean, I'm streaming, so you gotta sing, come on. I'm. Need to use your drone to locate a bomb. Una mattina mi sono alzato, oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Una mattina mi sono alzato e ho trovato l'invasor. Oh partigiano, portami via. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Partigiano, portami via, che mi sento di morire. E se io muoio da partigiano, oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. E se io muoio da partigiano, tu mi devi seppellir. E seppellir. لەسەر دەریکردم باشە سینجا نزیکە بەتەمایە کوردی ئەوەیتیان دانسەری داکت دانسەرە Zofia? ئەگات شۆ قسەت نەکردیە ئەوەی قسەی پێگوتی بڕۆ پێ ببێ داکت دانسەرە One op 4 remaining. I think Alibi was at the window, still at the window where she killed The me. diffuser has been secured. زەمعات سەر لوت بنێرن بژین Lassù in montagna. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Lassù in Is it yours, Sophie? montagna. It's Kurdo B12. Definitely. One friendly operator remaining. The diffuser is now secured. Link in the description. Diffuser is active. Protected at all costs. Nice shit. Op 4 neutralized. Mission successful. نعم زوبرد ما شاء الله. Oh bella ciao. آه دارك فكرتها نظم دي قلت سقف سقف مش قلت برو خشكت اب برو داكت اب بس Need to Found a bomb. 10 seconds to insertion. Insertion in 5 seconds. Proceed to bomb's location and defuse it. Reloading. هذا باش بننسل. Watch out, group roaming here. Jaeger also there. Thunder's next. Think your prayers. Changing mag! Airstrike ready. Drop the diffuser. The diffuser has been recovered. One friendly operator remaining. You got 15 seconds, man. You gotta do something. 10 seconds. 5 seconds left. We Lol, sorry. I was like, what the fuck is he doing? أخويا بس كل زون دكاتلون. So you wanna kill or plant? Choose one. Plant. We in Soviet Russia want to plant. Alright, so somebody gotta come behind me. We need claymores and smokes. I've got both. Great. So see, that's how it's gonna work. We're gonna smoke there, and I'm gonna block the way. Somebody's gonna plant behind me. We need to locate a bomb. Yep, we'll try. From garage, I suppose? Let's see where they're at. Yeah, okay. Yeah, they're in the office. Drone has located a bomb. Alright, so where do you wanna spawn at? Probably from garage. Plant from garage and spawn at... Wait, let me check. Fuel pumps. Yeah, fuel pumps. Alright, so I'm gonna drop the diffuser and one of you take it. 10 seconds to go. 5 seconds to insertion. Your drone has found a bomb. You found a bomb. Make your way to its location and defuse it. You must recover the diffuser. I'll take it. Legion behind, underneath you. There's smoke there. Wait, don't shoot team. Stay still, Montaigne. Montaigne, don't. I'm gonna spot. I'm gonna spot, and you kill him. Yes, but don't move. You can move now. You can move now. Wait. The diffuser is no longer in your possession. The diffuser is now secured. Good luck, have fun. All friendlies Lol. have been eliminated. بجي رامو بجي. Time to take revenge, boys. مریۆنە و کارەبێتم بۆ خراپە. جەما دەستم هیچ نەزان. کەچەکە لە سێ بە چار. ئەیا وەرە وەرە. مۆتسایفۆن تێ هەندرێ. Protect the bombs. Remove your Jaeger shit. I'm gonna. Yeah, I got it. Op 4 located a bomb. Protect it. 10 seconds remaining. Down to 5 seconds. Razor wire going up. Op 4 has located a bomb. Be ready for hostile action. Revenge is coming, boys. Rook, don't try that again, it's dangerous. دەزانم خڕێ جوان دەزانم Feed up and running. دەزانم چییە وەڵا چەند بە چەند بۆ ڕێڤێنجتان کرد. لۆ لەوی نیدە لۆ لەم نیدە ئەویشی کوشت. ئەم گوتم ئەوی لێیە. Friendly's victorious. سەری فیلم زنجیرە دەکەی تەنها پیکی بلایندرز. سلاو بەرزم بەخێر بێ. بژی وەڵا وەری وەجان. هەندێک زۆر خۆشی چییە؟ وەرە قفلی لەسەرە. تەنتیت خێرا بەڵێ. بێن لەگە ئەنیم کۆ. ئەنیم بەس ئەوە. دراگۆن بۆڵ. ناروتۆ. ئەوە دەستی درێژ دەبی. Protect the bombs. مانی هایستەشم نەکردی پاش پیکی بلایندز بەتەمامە. Camera ready to act. ئەت ناوی لێ نا؟ ئەو ئەنیمی ئێستا بە ئەندانینە؟ نا تۆ شەوان ناکەم. لێم ببوورە 2000 ئەڵقەیە هەمووش درۆیە. ژی لە کابرایە چ هەیە، دوای کوڕی کابرایە چکە دەرەچی، دوای ژنی کابرایە چکەیە، مندارەکەشی چکەیە. بەداخەوە. ئەوانە ڕا ئەوە نینە نا ئەنیم نینە نا ئەوانە ئەفلام کارتۆنن ئەفلام کارتۆن ئەوانە ئەوەنە کارتۆنێکی کورتن. Garage stairs. دەزای ڕووکە خۆی بەگانەدا. Be advised. Located a bomb. This is Ash, I'm spawning her. Save your ass, buddy. One op 4 remaining. He's on your right, Bandit. On your right. He's in that room. Just play slow. Yeah, just don't peek it. He has the tight angle. Don't peek, please. Castle, don't peek. He's running. Not even. What are you peeking? Still there? Yeah, he is still there, but just don't peek it, I would say. He is damaged quite a lot. Seconds left. Still in the same spot. Thank you. GG. Thanks for the call out. Breaking Bad کووە نەمدیتێ. This last one we have it, guys. نعم پیسەکە چ مواصفاتێکە؟ ڕایزنی 5600 RTX 2070 مەدەبۆردی MPG XP 170 Gaming Plus کەیسەکەشم Game Max ڕامەکە 16 تی سیریەسی نایت هاوکە چی دەمینێ؟ دەمینێ کیبۆردەکەم ڕێدراگۆنە ماسەکەم Logitech 402 تەواو هەرۆندە نییە؟ پاوەر سەپلایەکەشم 750 گۆڵدە کولەر ماستەرە. واتە چەند لێداوە؟ بۆی گشتی 22 وەرەقە 22 نا عەفو 21 و نیو. Captain, can you move please? عیب نییە لە خۆ بەزێ. Insertion. Device. Down to 5 seconds. شازە ئەرۆڵە ڕاقیە. Twitch drone. Twitch drone. Twitch drone destroyed. Jesus Christ. کە سەرەکەمە ناکە و هاچ نەکرێ. Three guys. Three there. Are they rushing? Oh, she's still outside. It's Three. I saw that. All shock drones dead. Got diffuser. Diffuser on me, guys. GG. The fuck was he even doing? You, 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 كذا سخوزة بالسكت. أركام سيتي ماشي كلها قوي. باتيماني. جي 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 جي. مصطفى ليري. لا مصطفى ليري ها. باكر باكر سدس شيء يلا خوتنا كرشتن. قرأته يلا قرأ. عندنا نزارنا دوادي اصلا اخوت بخير. خري ودوزر الله ديفندين زمان. Hola team. Hello dude. ¿Cómo estás? Le merde da puta caro ere. Sí. Gracias. دەتوانین بەکەی خۆ ئایدی بگۆڕ. نا، مانجی جارەکە. No español. Sí, mierda, le puto. چکۆ زۆ بڕۆم دەست خۆش بێ. جەما وەزان ئیسپانیمە دەرێن ئیسپانی نازانی. Just for rank حقت بداية كاكاتو. هاي دي ئەو بەس دیتە هەندرێن تو داش. خوا خێر بنووسی هەندرێن ئەکان لە گوتی تی ئۆزم ئەلۆ درەنگ دووە کوردە لۆ ئەوەندە جوابم دەدا تۆ درەنگ وە نییە ئەمش بە پیاو خرا دەرینەیە هەش بەسەر قسە پیریش نە. Protect the bombs. Be advised, Op 4 has found All reinforcements are deployed! Ten seconds to insertion. Down to 5 seconds. Op 4 has located a bomb. Get ready to engage. They're coming from backside. Op 4 found a bomb. You must defend it. Plant دەکەم پلان دەکەم. Diffuser near a bomb. Weź to, weź. Diffuser located. Disable it. One friendly remaining. Op 4 last stop standing. Mission failed. All friendlies have been neutralized. Daga perra. Frequent dog le puto. Lan sus ananı sikerim ha. Mierda. خوا لەگە ڕزبن جوان خێرچی. Secure the bombs. ئەولو بە داکەکەت نەجم پێوە نەبوو من. 10 سزام seconds to دەکەم. insertion. یەکیان شۆت دەکەم، یەکیان دەکوژم و بیدایکیان بژێ. 5 seconds to insertion. دە ڕۆژ دڕێک. Bomb location secure. New feed activated. Cam in position. نایچیەوە کابرایە؟ A bomb has been located by Op 4. Op 4 found a bomb. You must defend it. نازم بەستەکە هەندرێ. Got the lock on target! Second floor! Op 4 دەشیان last کوژن. operator standing. Victorious. Hostiles eliminated. Dude, really? What about you? Really? It looks like Frank doesn't want to win though. He's an idiot. Is he? Then kill him back. Secure the bomb. Or I'm gonna fuck the game and I'm gonna kill myself. Bomb location compromised. Plan accordingly. It's whether you kill him or I'm gonna fuck the game. Or you kill me. No, not you. The what do you call that Jaeger shit? I mean, bandit shit. Oh hell yeah, kill him right now or I'm gonna fuck the game. 10 seconds remaining. Wait, bandit or Jaeger? Me or bandit? Bomb located by Op 4. Me or bandit? Welcome mat deployed. Activated device. Okay, he's doing his things, you know. Okay, then fucking kill him. Yeah, I. Or me. Who's one and kill. I will kill him. Be careful with the. Do it right now. Okay. Setting the welcome mat. New feed active. ڕۆژ چێ عەنتەرە؟ ئێ کاکە. One friendly remaining. Mission critical. Bomb activated. Mission failed. All friendlies have been neutralized. ئێستا دەشی کوژمەوە. مستەفا لێرە نەبی بەقوربان ناومینای. Guys, it's whether you kill him or I'm gonna fuck the game, just like that. You kill me or kill him, or the game is fucked. British Power ئەو هەژدەیە یەک کەسەوە زەمان دوو کەسن ئەوە مێ بۆ هیچ کەم نییە. دەیکوژمەوە با دیبڵ بەس دەمەوێ You need to locate a bomb. بەخۆیان یەک دیبکوژن نەک ئەمن دەزانم بیکوژمەوە دەمکوژنەوە هەموو تورکن ناشیەکن نەدی تازە وان شۆتم کرد قیرسی باو دۆڕمەوە گەمەی قیرسی باو دۆڕم بێ دیسلایک ئەوە چێ ئێستا حالە دیسلایک دەکا ئەوە بە خۆی نا ئەوە بە قوزی ئەو بەشداری داچی پرچی هەموو داپیریش هەرچەندە قوزی تیڕە قوزە تیرەکان خۆش نینە بەس قەینا بالە دەبی. 10 seconds. 5 seconds to go. Your mission is to locate and defuse a bomb. You kill him and I'm gonna make sure that we're gonna win this shit. Bomb has been located. If you don't fucking kill him, then we lose for sure. Lan sus lan. Sus your mom, bitch. ناچم گولەکی لێدەم. Their hash isn't reinforced, guys. Watch for the blast! Friendly, cease fire! You have dropped the diffuser. The diffuser has been secured. Swapping mag! Stay clear of the blast! No. یەک گولەشیان نەدابوو مۆدێلی پێکەوە نەدەدا. 10 seconds remaining. We have been eliminated. پێت نەبوو نازانم وەڵا بەس دەبوو بمریەوە نە نەدەبوو بمری یانی وەمزای لێیان دایە ئێستا تەخوا من شۆش کردیە. خۆنم کەم بوو خۆ ناخۆنم کەم بوو گیانەکەم ئەم مامزانی خینیش کەمە. زەمەت ئەو سەوتی گۆرانی گەمەی زیاد دەکەم دەنەوە باشە ئەگە باشە بڵێم باشە عیب نییە ئەنەها وەزەوە عیب نابێ. Insertion in 10 seconds. Insertion in 5 seconds. You've located a bomb. Make your way to its location and defuse it. Stay clear of the blast! بەخێر بێت. وەرە چ گولە نۆدی بێزەحمەت قەحپە باب. Loading dart. I'm out! Loading bolt. One op 4 remaining. Hey, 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 you can't plant bomb. It's good. Oh, stairs, stairs. Hostile, right. Op 4 eliminated. Friendly mission successful. مستەفا لە حیاتە بەخۆی. ئەو هەمووی تورکن. Fuck you motherfucking bitch. Just a fucking noob. Straight from your mother's pussy. ڕامۆ جێی وەم نییە. ئەنان bitch your mama. your drone to locate a bomb. وەڵا کوشتیان. Lan sus. گوی بخۆ. Apple. دیسان گوی بخۆ. دیار گیان بەخێر بێ دیار نی. 10 seconds before insertion. 5 seconds to go. A bomb must be located and defused. And I'm gonna fuck your mama, bitch. What's going on over there? Clear! Reload! Stay clear of the blast! You have located a bomb. The chair? Oh, tamam. دیار گیان خۆ بەخێر بێ. نا نێوە بخرینە ژوورم پیس دەکا گەنە دابدەنا. Emay sal orayı ben koyuyorum aim'i. Geç oradan. Evet okul بەخێر بێ. یەکێک مردیەویش بە خۆیان کوشتیان. ئەمرتان لە درۆن کە شتەکان ئەمرتان نەنی. دار کوردەکە بەس دیگەمێ بکەم ئێستا خۆڵکی گەمان نەگا بە لە سلێج زۆر زۆر باشم لە سلێج لە لیژنی. ئێمای کورد. Motherfucking frag queen. Caviar is behind you, Caveira. Caveira is behind you, motherfucker. We'll drop the diffuser. Go there. Friendly operator remaining. All friendlies have been eliminated. I'm gonna fuck all of you Turks, motherfucking Turks, and I'm gonna fuck Erdogan with your motherfucking mother. So fuck off. زەما بکەمەوە ئەوەکە بەرا زیرەگەنەوە خۆشە. ویست تێگەشتی؟ دیابزانم مایتم ئەڕڵە مایتم. دوایین خاولێدا جەماعەت دەچم ئاوش دەخۆمەوە، نەخۆشم زوو گەرمیشو دەبی بە جغارەی تە دێمەوە. بەس سێ کەس جوین کە باشە، بەس سێ کەس. چم دەکرد؟ هەر چێ دێ میم سێ کەس بێت. بەخێر بێن. سەلامەتی کاک کردو. سپاس بە قوربان. ئەوە چه matchmaking delay hide کردیە؟ کامەتان کە مردن پاش شۆکەم یەکسەر دێنەوە چای دەکەن؟ زانێمە چ کاک کردو؟ کامەتان team matchmaking دان hide کردیە؟ ئەو گەمەی کە مردن یەکسەر دێنەوە چای دەکەن. لۆ هەدرێت و کەڕی چاوت نابینی؟ ئەمنەوە 5 دقیقە گوتم سێ کەس بێن join کەن، تازە بەم دەرێ بێ. کاک جدید گەورە. خە زۆر سەیرن، زۆر خەڵکاری هەوڵ. لازم رامون مشغول، يعني تو جدا live نییە؟ ئەگە live کردەوە. وەرە ئەندرێم، وەرە join کە. خۆم گرتووە عاسم یەک قسم مابوو. ئەوە چییە؟ کاکولی و کوڕێک دەکەم لەسەر چەندە؟ نازانم قومار مواردەکە زانیم لەکوێ. شۆگەنیش پێ بژیت. ئادمینۆ چی هەندێک جوان دەبێت شەشەیە. ئەی ئارم پێ نیە مەی بڕاو هەندۆ خسلای پێ کۆچی من ها مینێکی زێدۆت کەسرە. أنا مسميك ولا دخول ما؟ كيس أنا بخير بي. فيشك مدير سنايبر نه. كاكو نفر ولا كلا. بيل فيشك سنايبر مدير بالربع قربان. تيلي هذا. فيش نادى فيش نادى. هو حيوان هو بركة هو شيء هو فيلدنا كان هو كرة. چه نفر دکنه؟ او دو ضرب کردی بیسی. لسره لسره. والله يقضي بناكل. كل بسمة دسم مغرى دسم مغرى تخشني كده دسم مغرى. تا. كان في بيت كل شيء. ڕووی ناکە. Leave. CSGO حەزم لێ نییە بەقوربان. Reset. ئەو کوڕە دێ هێدی نازانم کێ بوو. کاکە نەگەت سێناکەی باکێکت کەم. ئەلو. گیان. تا تاقەت. سێناکەی باکێکت کەم. هاتوو چۆنە؟ دیار جوان بینەرە. ئاخی نەکردی. ئەی بۆ کۆد ناکەی؟ کاکە کۆد و ڕێدت پارەم نییە بکڕم بەقوربان پارەم چێ بوو. طلبة جامعية والله طلبة مكتبة نيمان قبل أمرتنا مكتبة أمرتنا پارە سەر دەکەین. Renegade. لەو سیتیگەماتێک چۆ خۆیان و چی لێهاتیە؟ یارزانی باسکەی یارزانی باسکە بوو. وینەگەمم لەگەڵ نوو چیە وەرنێرە. بگو کاکە چی و ئێم ئێس چۆن دەوتی ئێم ئێس سفرە نێدەزانی بەخۆی نووە. خەفەتی لە خواردی بوو چی وتی لەگەڵ نیجای گەمە دەکەی ئێم ئێس سفرە پینگ مەسەن پینگ پینگ سفرە و چیە و بە پیسی گەمە لەگەڵ دایە برام بەخۆی نوو. ئازارە پۆزش بوون بانێ دێ خۆشە. دیسان لاندێکە سەقەت بوو. کاکان جان چێ چی؟ ئەمن لێرەمە کارا و هات لە چێندر. ئای شو چونم کەنەوێ ڕاستە دێم. زەمالوتی خەڵکەنەوە بڕ ناکەن یاکە دەمری. نا نا ئێستا ئەوە دەڕۆم وەن فی سکوا دەڕۆم کرا فشەیە. ئاگام لێیە. پیام دەگرێت پێش. زەمان بەلەمە شلێ بۆ بەلەمە وەرێ. ئەوە ئێستا دیتەوە فۆڕم دیتەوە تا فشەیە. کەسی لێ نییە چۆن وەرە. ئەو کوردە چەند پیا پێش هەمان هات. وەرەندرێ شڵدم پێرۆ. شەش خوڵم پێ سپاس. بیگ. بیگ ئا وەرە. دەست خۆش. چێ دەچێت لا لە ساوسە وەدە. لەسەر بیناینا لەسەر بیناینا لەسەر بینای ئەوە لەسەر چیاینا ئەوە ئۆکەی لەی چێ بدزیم؟ وەرە لێدەم. تەواوی بکە. خوا گوناحم بوو. وەرە بیگەی بخۆن. وەرە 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 بێڵ تاگەر. دەکرێت ئەوە دزەی باشە خۆ کەر نیمە دەزانم لێی دەم. وایە زۆر شکر. میوزیکس نەخێ نایفرۆشم سەری قۆڕ دەکەی. ئێ باش. وەرە وەرە سواری سەقونم بە وەرە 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 سوارم بە وەرە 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 سواری سەقونم بە وەرە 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 کوێ وەردی وەرە سواری سەقونم بە وەرە. چ بوو مەسەلە چییە؟ بەڵێ نە تۆ دێ. دەما بە قەسێ من هێڕم حەیوانم ئەوەندە نوبم ناتام لێدەم ئەو دێ لەسەرم دەکاتەوە گەو نەبی دەمرم. داغۆ. وەرەوەش بە وەرە نامەوێ بە قەستی من هەر نارم. لا لا صعبة. Not to the زین لە خۆرە کاکە. يا الله. باشە بوو لێدا. کاو بێدە بە چییە؟ بژی بژ. جیجی. ئیخلاق. جیجی. بڕۆم. لە فەری دوم لە چێ بوو داونم کرد؟ لەسەر چیای بوو. برا لە سیتۆ باشتری. سیتۆ ماوس و کیبۆردە، سیتۆ سرعەتی کۆمپیوتەری زیاترە لە هی من، سیتۆ بێمنەترە لە من. باب مەڕۆ سیتۆکە مەچ کرد دەوم بەس بوو. الله هو چیەوە؟ ئەوە ئاکۆ. چەس چی چەس. ئەکید ئەوی پیاوترە. حەفسەد بیڵ حەفسەد بیڵدم پێ وەربدەمێ. پێمە پێمە جا دەست خۆش. ناشەڕە ئەگەر پێم بڕا بمدەنێ باشە؟ باش. ئاخە من نەوی. بەڵام ئەو چێ سکاریان بوو لە ئەو سنایپەری سنایپەرە پێ. گۆڵی ببەم. سوزای سنایپەر گۆڵ تێدا. وەرە یا سنایپەرە یان سکارە تەمشاکە. ئۆپی ئەگەر نە کۆپەک ئەوی SMG. ڕۆکێت بوو. کۆپەک SMG لۆنگۆ. وەڵا کۆپەری سێژیۆ کۆپەر. RPG. وەڵا هیچ نەبوو. دەمزای ڕۆکێتە. وەرم گولە سنایپەر بدەنێ خێرتان ئەگات. بینە یەقیس کاکە. لە پشت کاکەوە پێ شەش قڵ. بەدەستی لەو سرعترم یعنی كله سرعترم. ویست خۆ درۆیان نەکردە کاکە یان قسەکان گەورەکەن. ڕاستەکەی وایە بەخۆمان. دەستیان خۆش بوو. کوردۆ چە ئازایە لۆ لوتی. لوتی چ؟ بۆ؟ لوتی درۆپ. مەیکۆ مەیکۆ مەیکۆم دیکەمەوە چاڵنج مێ. ئەی چون کرد. چێ SMG پێ بمداتە ئارە دەمێ؟ والله پێم نییە. SMG ئەودێ؟ ئەمنی سێ ئێارکەشنە ئێارکێ کاکە زۆر پشت. ئەو گەمە وینە بە قوربان بردم بردم بژ دایمێ. ئەو گەمە وینە بڕۆ. شەو. ئەو بۆ پێیان خۆش مەکە دەکەین. چێ پێیان خۆشە؟ بیری زەمانی پلەی دووی دەکەم. ئەو وەختی نە ئۆنلاین هەبوو نە پارتی هەبوو هیچ. لە خۆم نێمەوە مێتکیتێک. نا مەقسەدی من بوو کاکی. بۆچی ئەوم بۆکستان کردیە؟ سەتم لێ برد. سنۆی سەتم لێ بردیە سەتم لێ بردیە. ئەوەی ئێرە وەن شۆتە بەس یەک شۆت لێ دەتاوە دەمری. دەبڵ بسنۆی وایتم لێ دەگەی. لێ ئار لێ ئار لێ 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 ئار پێ ئار لێ سیدان لا وان شۆتی کرد. لا وان شۆتم. مێتکت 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 ئار ئار. یەک تۆز گولێ ئار. کەسەک لەسەری مایە ئاگادار بە کەسەک لەسەری مایە شڵ شکان. بەڵام مێتکی دەوەتە. سکاریان پێ نەبوو؟ بەچێ نەبوو. شوێنی خۆتم نەدیت. ولشي بەرامبەر بە. بێمەوە؟ والله قدي ورا سكوادكم تقريبا. دەمرین ئەگەر ئەمش هات. تازە هات. أيها بالنسبة لي وردوش مرت جي جي. ڕێدەکەم. کوردە پیتەکانی فۆراتری ئەو خرەکە ئەگەر هەر هەر هەموو کرد پێوە. وەختی پیتیە؟ نا ئەگەر وا پێدرم ئەگەر بە خودی هاتم ئەگەر خۆستی جنگری. ئادم وەگەر کازۆ. کازۆ ئەوە یەکەم گەمە بوو باوکەمەش بکەم دەتەمە جێی ئەوەی ئەو فیدیەی. ئەو فیدیە چکۆ دوو نوشگەمێکم. کاک گشتەکە لەوە دەڕۆم شکردنی دنیا تو گەمەت نەکردی بە قوربان گەمەت کرد دنیا؟ دونێ؟ نا دنیا ئەوەم لەگە بوو کاسپەر لەگە بوو زیزۆم لەگە بوو سبێنێش ویستم گەمەت لەگە بکەم ئەو لەگەڵ کان گەمەت لەگە زیزۆوان کرد و ڕۆیشت ئەو ڕۆژ زیزۆم کردم ئەو سبێنێ بە عەسر بۆ سبێنێ نەبوو عەسر یان لەخنم بۆ سبەینە بوو دوو سەعاتەمە لە پاشی سویتیان پرێزنت هەموو شتەکان ناوەند باشترە. لێرە لامە کاک ئاگام لێ چیان پێ نییە بێمە کون کوردی مشکلە ببێم ئارا شتێک لێرە بوو شتێ لێ بگرم کا چێ بانجەکە برد ئەسڵم کوردی ئەسڵم کوردی دەوەنەوە شەپەدەی پشتە نەفەرەیە نەفەرە پشتە ناتن ورێگە کوردە باش مرد براو ڕەدیکەنەوە گەمە هەونیە دەی حساب لو سێرڤەری پلێچاری گەلک ئاسانە ئەو ڕۆ سێوینم هینا ئەو پلێچار نییە پیسیە بە قوربان سێرڤەر ئەرێ وەڵا درم سێرڤەری پلێچاری ئاسان پێ لێرە منیشت ناکەم پێ ئەمریک سێزشتان کازۆ دەپێشە بە قوربان ئەخۆشە سبەینانی ئێوارانی بە کەیف خۆت گەمەیەکەی تۆرۆن و بەی فیڵد جێیەکی دیاری کە مادەم ئاخر گەمەتە باشە هەندرێت تۆ ئەم ڕۆژی گەمەی دەکەی گەمەی چ؟ فۆرتنایت ئێ بەزەگە تو؟ نا نا دەرم هەموو ڕۆژ لە خۆت گەمەی دەکەی باشە لۆ نایەوە کانتەم لێڤڵ بەرزکەیەوە هەبێ ئیشی ی خۆت فولە وەڵا هیچ بکەم جێ ناکەی؟ ئەرێ هیچ چانجم نیم دەکەم بەس ئەوەیە مشکلە بگرم ڕادە کردم خۆم دەکەم بەس چاڵنجی دەکەم زۆر چاڵنجەکەی دەکەم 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 بێزار دەم چاڵنجی تاو کرد زانک هیچ تاو نەکرێ هیچێک مافی دۆت ئای هۆ زۆر بەم تاو دەکەی ئەم برادری نزیک نزیک خۆم بووە کردم فراونێک ئینجا ئەم باشتر یان لا يعني مقصدم تێبگەتێ یعنی لۆ بگەرەتێ مەسەلەن بۆ ئەتو باشتری ئەو لە تو باشترە بەس یعنی مەسەلەن برادری نزیک نزیکی خۆم بوو ئەو زۆرم تەواو نەکرد کەیف خۆیتی برادەر برا. ئەوژێ برێتوە فەقیە سامی هەیە. وەڵام مردم. کورە سیلاح نییە دەسوڕێمەوە بەم ناوە. دەی پیستۆڵەکمە بەکەی دەی. لۆ مات. لۆ مەرە لۆ مەرە لۆ مەرە. ژێڵی پێ ژێڵی پێ بێ دەبە. What the hell? يلا خۆمان بە کوردی ئازا کردی کوردی لەگەڵمان مشکلێ نییە. بناسە ژوورە. ناکرێت ناکەم لە خۆبم. ئەوە شیڵدی نەبوو بە شیڵدی لەها. جی جی. دیفکە. زیزی. کوردۆ کوردۆ بی دوازەکەم لێ ماوەتە تاکەم. کوردۆ فولە کاکە لە 200 قسوورە. دڵ دەست خۆش بێ دوای گەمێ دەکەینەوە گەرانە ڕۆشتن ئەگە نەسبێنێ یان ڕۆشتن. نازانم بەقەبە. بژی بژی. کوردۆ ئۆسکی نییە بەلاشە. جوانە. کاکا زۆر شتە گەمەی و چاوەڕۆژەکە ئینڤایت دەکەم ئەخر کاتە جوێن کرد جوێن کە گەنە کوڕ ئینڤایت دەکەم. نەخێر مستەفا گیان باشوورەکە هیچ بنایە. ناوەڵە دیارە نازانم بە قوربان مستەفا جون وعليكم السلام بەخێر. کاکە دۆ تڕایهاردەکەی ئێستا ویمان دۆدەی. ئەوە ئاهەوە. يلا يعني خۆمان بەتەماوی کەین. لە کرێتیڤ یەک تڕایهارد. ئەمجا کرێتیڤی تڕایهاردم بەس دەسەڵی هیچ دوو. کرێتیڤ هەندی خۆشە لاگ و ماگ و شتای دیگە نییە یعنی فول سافە ساف. کاکە زەمادەوەی ئاد نەکردیمە ئادم کە لە دوو ئەکاونت لە دیسکریپشنیە بۆ کریسمسی کریسمس نزیکە. کوردۆ سێ ئەکاونتی هەیە زۆر مهمە. سێ چم هەیە؟ وەڵا کاک کوردۆ ئەکاونت. شادت دەکەم لەوانەیە شتێکی جوان بێت ئادت دەکەم. هەردووکی ئاد کە ها. چاپ بۆ کوردستان. دیارە وە قسەیە لیکونم هەیە چەندی پێ بدەم باشە 13 وەرەقە کەمتر نا مستەفا. ئۆی ها. بە دەستی دوو لە ئی من ئا خاوێن بی یعنی نوێ بی بە 16 وەرەقەی دەکڕی بالضبط لە ئی من بەس بەبێ مۆنیتەر ها عفو بە 15 دەکڕی. ئەوەی ئەوەتا بڕۆ نەی خانی بڕۆ نەی خانی ها دەرنانی. ئەو تا وەرنێرە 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 دیارە ئەوش ئەکاونتی خۆمە بە قوربان دەمێ ئەکاونتی بەرز کەمەوە. ئەو سەوتە ئەو سەوتە مێشکم مێشکم بەگان چووی چییە قوربانتان هاندرێنی تووە. فيكس من نییە والله. فیکس خۆت میتکە. خۆ عەزەکە عەزەکەی خۆم موت دەکەم منی. کازەیە. ڕا کاک ڕا. ئۆکەی کۆم کرد. ئەم خۆم کازۆ کازۆ میتم کرد ئەوە کیکم کرد. کازۆ تازە بۆ من جوێن دەکەن. پیشە شتاو دەبی برادەر ئینشەڵڵا. بەرە بە کوردۆ وەرم بەرەکەم کوردۆ کوردۆ. کوردۆ هاتم. بۆ سەربانی شەڕە. 28 وای لە سەربانی وایتە یەک گولێ داونە یەک گولێ دوو گولە. مستەفا جوێن ئەوە لە ئەوروپا لێرە نابە قوربان. وان شوتە کاکە گاتن. وان شوتە دەوەرە. خێرە بژی. شو دخين دو صافي انا والله مصطفى او روستك حيوان بەخۆی و بەخۆی مەسیسەکە و هەمە بێتەکن و گولێتەکە. یەکسەر بڕۆ دەری هیچ زوو نەکەی. دەکەم دەکەم. ناکۆنێری خۆم بدەی. چەندە گولێ شۆ بگەن ڕۆلە چی؟ گولێ شۆ بگەن چی؟ ئەوەی سەمجێ زیادە. کوردۆ وەرە کوردۆ بیگ بیگز بدەوێ. کوردۆ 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 چۆ ژێر زەمینی. ئا کوردۆ هاتم. چێنەری خواوە. ئاقا لێرە لێرە لێرە. زوو یەک سکوادن کوردۆ وەرە کوردۆ یەک سکوادن. چێ دەی باپی ها لە ڕێک لە پێشما ڕێک لە پێشما. یەک سکواد ڕێک. لۆ لێیان نادەی. داون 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 داون. کوشتم کوشتم کوشتم. هو تشيلسي وات ذا فوك. جي جي. لو توافقني بس كلمة. کوردۆ کا کوردۆ کا کوردۆ کا کوردۆ وەرە بیگ شێڵێ بدەمێ. ئەم بەخۆم خۆم. دائما خۆ دەخۆم. واردم لێگەڕە. بس تخوا گولێ شۆتگەن دێ سفرە سفر بۆ شەش لێ. ئا وەرە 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 زۆر دێ. شێڵ. چیت کرد دێ؟ شێڵ. شێڵ دەکا. ئەوە توی شێڵم پێ کوڕە وەڵا ئەو بردی. زەرقا هیچم پێ. حەیوان. میگەکە هەموو خواردم. ها کاک ئەو کاک کوردۆتان دەرچوو. وەرە کوردۆ سکار ها لە زیاد شێڵی ئەو دەدەمێ کاک ها ئا تڕۆمە بەبرام تڕۆمە بە. وەرە سکار دەبێ وەرە. کوردۆ وەرە کوردۆ. کاک کوردۆ ئەوتا ئەو بیگ شێڵ لێیە زۆر تووڕە بوو. قەینا من لە کوردۆ قبوڵ دەکەی. وەرە وەرە ئەوەی بم وەرە. ها ئەلەن تۆ ئەو دومینی خۆیانە. لا تووڕە بوو. کوردۆ لەوی بووە کوردۆ کوردۆ. نا نا زوو سکارم پێ ئەگەر تێ وەردا بوو. یان پێتە لێ ئابێ منەتی. کاکە ها وەرە ترایار لەوە بێت. مەمنون. سنایپەر وەرن باڕێن. لای دەستەفی کوردی بوو باڕێن. برۆ لای سمە هەمان. لە ماسەنە. کاک کوردۆ چاوەڕێکە. شەرەفم شەرەف. بەشەرف کاکو لو بەڕزگای تێکگەی. شي شيلد فول شيلدن. وي بابا شي قول بقول يدري ورده. وين ها؟ زحمة ماسك ماسك ماسك. داون. ها ورا ماسك ها. لولاش سنايبر را برام لولاش سنايبر هذا لي. او شو توكرا؟ هاتو هاتو. داون. بقول بتاعي. وايت وايت لا لا كريت كريت هندري كريت تاعك كريت. يلا يلا هندري هيك ماسك يعني هذا زحمة ثانية. لكن صار في مكان صار في مكان انا لا ماسكم دوم انا ابيني احتياط اس ام جي كم سيريال لا نمبر دي بس قلت له خم دو انا دمي كيداني بمليش كاب دبداني تاكل دودي او هاي بيس كده كده بخمم سەرشی لاش بدەم کەسی نییە. کێ بڵی زۆر پێ لوتەکانی کرد؟ بە هەموو ناکە 300. وەڵای منیش 150 بە 220. بە هەر هەموو ناکە 300. لو نادي كردي جا. جي دەست خۆش. دەست زۆر شێ دەست خۆش. دەست ماینکرافتم هەرگەر من دەکرد. سوودی ڕۆکت ڕای دیکەم. تا کوردی ئاپیجی بکردی؟ وەڵاکە پێت دەکری وەرە ئەمە ڕۆکت ڕای بکە. خبر دەبی دەمری ها. ور ور دوبلي ار بي جي شو نعم داون دي. اقول سنايبر تابعي. ها؟ ولا مزور بي ولا. ولا مش عرفت بي ولا. لا وي بقرا. وش بقرا؟ اتنوتيت انا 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 اتو ام سنايبر مدي منها او بزيد كذبني. بزيد كذب. بس قولي قولي الصف ولا قولي سنايبر قبل. سنايبر كام؟ كسكا بول اوكي بول اكشن. لو قام يمينه. تاكل نشري؟ تاكل شري تاكل. لا تفرق كل دفع ابو بناك يصوروا في سكادرو. يرحمك الله هيلي ان شاء الله. كاوبي دابا انا كاوبي بس ماركي كاو. وەرە کاکو وەرە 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 کاکو. عسل. يا الله بغني جيلكم. بغني جيلكم بس شنو دامج حساب نكو. تعال بسر مدربين مسيسكو بيكو. لا كا انه باشكرا لدري ما كا. لا بسر مدربين. شو سكوادي كان سكواد. ناري ناري بسر مدربين. او توتا او موزة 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 تخوارا بعد سنة. اوه والله صدمني. ولو ناري لا شي نفر هي. كاكو جوجو نشانم كرديا. ميكي تكسر يا بنياتان. مسكين موز. لا والله ميسكين يا زلمة. وي والله بضربهم قد سهل سهل. زي كردو ورشتم كردو ورشتم كردو. ها جرينتي دايو اقل. مشكلة الزون الزون. وهذا وهذا بيجو هذا. وان شوت وان شوت وان شوت. پەنجا پێنجی وای پەنجا پێنجی وای زیاتری لێ. حتى واي تمي بني بكسة. شوف واي دقرته دقرته دقرته. والله أنا سيسكو بساسكو بنصره. هم يا وان شوت بشر. أول شو أو يري بلي يري بلي يقول بس يقول. ولا ولا أنا أنا أنا. داون والله داون يا كل سنة. أنا أنا. فقران قلب انا وسطا ديسان دوبار دزيانو تا بيست تيم من تشيو وي امرت فاتنا بوكسو قرا ديما خويا خرا ورا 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 في خرا بوكس خيرا اوه قرنا بوشكي خيرا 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 بجي بجي بطل عندك ورا بوش. ايه اوتوماتيكلي باش يصير. ادخل. انا بابي تو. جي جي جي. ناتم لك كل يوم شي هو لاكو لاكو تخوالي باش لاكو دي بينا بوشكي بوشكي ناسي انت خبر نفر والو ما عندي تاك وان شوت. جي جي يلا برا هم يدخلوا تاوا انا من تاوا بوضو شتم دني بوضو شت. لا يبدأ لما يجي بخواي تدي. زون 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 زون. يا الله. دراوات مومنت كنت ببدا كل بيش. ورا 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 تو تو تا. بدك عارف بدك عارف. بس بيو بيو طب ديت جي جي والله كورونا والله. او تيمي ليه. کاکردو سنایپەری پێک دەبەی یان بەم دەیبەم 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 ئۆسکارشو سکارم نایە یەک تۆز بڵدم لە خۆی پێت یەک تۆز ئەوم لێ دەقلەچکەم لێ دەقلەچکەم لێ دەوەرە فیکس قلەچکەم لێ خێرە خێرە یەک تۆز بڵد وەرە ئەوەی کردم وەڵا نا بڵد بڵد یەک تۆز یەک تۆز کاکردو وەرتە دوو هذا ليقرا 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 وين وين ليقرا نعم اوسكار زي تماحين بس ليقرا رجيت ها کاک تماحين تماحين اوسكاري نازم مروم يا نا كله بينك انت بس اوسكاري بس تحمل ناكل کاکردو کاکردو دوو کاکردو دوو دوقلە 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 وەرە کاکە مەکرد خینێکی زیادە ئەی دەست ئەمە مەکیتە شەگرە خين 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 دوم خين دوو مەکیتە شي اوي بيات بدري بلي ئارچی دێ مدمي مدمي ممنون شو کاکە چاک کەسی ڕێک نایە بەزمان شیڵ بس خوش بەزۆر هاتنەوە. باشتر بلي ئاپیجی ڕاست کردووە ئاوا شيلت شيلت ئەی کورتی شەڕی خۆتان بکەن مێنەکرە من غاردن زوني غاردن زوني شەڕی خۆتان بکەن مێنەکرە من دێ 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 ئەمە پوش دەکەین لە پێشەوە کاکردو بسڕە ام جبتو تقانيتي یەگۆن شۆتە 105 ئەو کاکردو زۆر وایتە ئەو ئێرە زۆر وایتە داون لا لما ده بژی کاکردو لا ما ارجع سێ شش وایت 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 وەرە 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 ئەوەش ئەوەش داون ئای بیسی وایتش نییە ئەوە وایتە وەرنە پێش وەرنە پێش وەرنە پێش نەیلم ئەو ببرم سپام وێکە سپام کەن وەرن یەکی لێرە داونا بژی هەندرین وەرە خێرا هەندرین وەرە خێرا یەک سپام کە هەندرین ڕێ بکە ئە هیچ خينو من بيني هیچ هیچ مێکەتە دەکەن ئەلەندی بوو نشيط لما كنت تخيني زوجنا نەفەرێک لەخەمنەوە چاڵێک دەکا ئۆکێ بژیت خین کەم ئەلەند دەچم خۆم دەتەقیم بۆ لەخەمیانە خۆت تەقێنیوە ئارپیج بێ 105 داون شش زۆر خاو چی زۆر بوو؟ ڕۆشتە ئەو کوڕە ئەو کوڕە زۆر ڕۆشتە لە جی جی کوشتم جي والله برونا والله عافية ئەوەش كما شي خوجو ولا زدنا شاز يلا كازو يمكن بێتە دێ چێ نازم بوتون دي برونا ئەم لە هەمویان یەکترم بنو بني انا اخيرا ئینڤایت دەکەم زام دێ ئەگە هات یەکتان بڕۆ هذا بسم الله لي انا وكم لۆبی لۆبی خوي فورنا ديك شتي من لحظة كده وشي دتي قام يزور دوري يزور هذه فرق اللي قام كيدبتو نفسيا نفسيا فروج برق اللي دبتو هذا نو بيجي يبدو قام يبي يعني لا كيف تبي زعما أو هاري قام فكر كابري أقول الناس كي ولا بيشو روبوت منو بيسا ديك كوجم زور دين ده كاكا بيسي بو يا اري يدام بدو كل هم هيك شو درتو ولا تلفزيون كشاندو يكتف لنا التلفزيون يكست تسوي من الماب عايز شوف هذا عايز شوف الشيطان الشيطان ورسكين لا يقلع درك الزغرت وانا وراسي يعني شاني كرينا لا كردو تبقى عربة فورنايت دبرو بكره زاو سيسركي ولا قالك ناشينا بس قلع درك هیچ قسەم پێ نما جوان هەزار سەتیە کازۆکە دێگەنە باشن گەمە بکەین كيف مو سيسركينا يلا وين دبل والله هو تاوم ليه ئەوە 15 دۆلار. خۆم دەقێمەوە. ئەگەر شەیتانەکەش نەکڕم بەس گلایدەرەکە گەلێک جوانە. پازدە دۆلار 15 دۆلار. کازۆ بەتەمانی بێ؟ کوڕم بەسەر 30 دۆلار لێ دەم بەسە تا بەس سکینەکە و گلایدەرەکەی دەکڕم. بەس دۆ. 30 دۆلار دی لێدەم. 30 دۆلار ئێ. 8 دۆلار لێرە لۆ پیکاکسەکەی و 38 دۆلار. وەیم چێ وەیم؟ وتي وايم ويم باشە لۆ ئەو شەیتانۆکەی ئەوەکەی جوان پێدرێن ڕەگەزی مێگە گرانترە لەوەکەی لە نێرەکەی. شرکە نێرم ئەو نێرم وەک نانێ. يا قفل من فايت من هذه اي هو خلاص شكرا. گلایدەرەکەی زۆر زۆر ئەنتیکە ئەنتیکە زۆر. تۆ زمانی دەراتە. إذا معك تساكن كازو معك تساكن. وعليكم السلام وخير. معكم سعيد شازي معكم يعني لا غير معك. إن شاء الله كاكو دو هذا اسمه لايف إن شاء الله كيني شتك بطال بوديم. بيجي خرب دس خوش. خير سيتر. حياتك. شو زاد بيد شو زاد لشينا؟ سرسام. او عفو كر والله اللي في غلط دم كاكو دو بي سي اكس بوكس وبلاي تعرف من انا زين تسمع فيك. طيب. وي باشي. ناوي. انا وزمنا براحتي. ناس بلاي زاد مكور دقرم بقرة. هو بلاك نايت وات ذا فاك؟ خۆشی بە پارە نییە. خۆشی لاز کوردۆ سکینەوەکە جوانە خۆنسۆرەکە ناوی چییە؟ زەلامەکە؟ نا زەلامەکە. ئێکڕم لێ. لا گلایدەرەکەی بکڕە زۆر جوانە. میتر بوو. خۆم لە بزان ڤی بۆکس نییە. ڕۆڵە ڤی بۆکس ئەمەی سرعەت کرد. 35 ڤی بۆکسێ پار 46. وتاقەتە زۆمبێتێ. والله يجي 3000 في بوكس يجي 1000 وش تشتري؟ هو كانت يفوت لما دو؟ والله مني ويفرش لألمانيا مازال كما قلت لهم ها بقينا الصوتي بعد شيء. يبيكم نفس الشيء اهلا بخير بك. خلي كل يوم خربيتي هاي خربنا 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 بلاك نايت خربنا 1 اتش بي 1 اتش بي متر كازو دريت من انفايت دبي مستقمي دبو ولا هو كرام لقبو بردين ما كردي بتعمل دا كوجي بردين ما بوبليتي سارقه ما كيلا شي ناكل سارقه بس دا كوجي يقعد كل فاش خمس بديت ما كريتيف يوم داك وجي باخويا ناو كاع ما جيت بينك كريتيف واربور مزور واربور تاكتيكال تاكو بيض بان لقم دابا بس ديم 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 ترى فول شي بيلود ورا دوم داون كده دورة دورة دوم داون كده يا جماعة. هذا السلاح اشتاك من دي سلاح اشتاك من دي كلها. القرآن بس هارون برو اس ام جي برو اس ام جي برو. وڵا کوردۆ کردم سێ کەس دەما. کاوە لە چێ دەردەوە وەرە فشەکەم دێ شۆتگەن. بڕۆ لە پشتەوە خەریک بوو پیاسم کە باوەڕ دەکەی؟ ئەوە لە چێ بوو؟ هەندێک هاتن کازۆ وەرن. داونە. وردە بمرە. هەندێک ئەو نوبەینە کوژی. دەڕێ بکە کاکە لێگەڕێ. بۆ دەداتەوە. داونە. ئەتۆ ڕیڤایڤ کۆ ڕیڤایڤ کۆ. بڕۆ ناگرەوە. بەزر قليل للصيد. قەلە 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 مشکل نییە. کاتمان پێ. هەوڵ دەی. ها ئەوەن. ئەو مکتب هذا ریڤایڤ کە لێگەڕێ لەو نوبەی. شەڵێ خۆ سافی. ریڤایڤ کە لەو نوبەی گەڕێ. با کوردۆ ڕیڤایڤ بکەمەوە. ئەم ڕیڤایڤ کە ساخە من نەبی بۆ ولی فکر. آه کورە کورە نەکەی. ئەی سخوایە قیز مابوو. سێنە کاکە سێ خۆ لە پەناش. ڕاهی. پێستێک لێ بوو ها بردت. ئەو شەید ئەسێوە کوردێ هەندێ. ئارێ وەخ چ بکەم برا. ئۆه. ئید خۆ. بەخوا برا وەچی وەچی درێەوە بەختمانەوە لێ ئەوە. یا قیز مابوو. هەندێک نەوەندە ئەرێ پێ میوتەکەم. بەکنم شەکلی کردی. چ کوردۆ؟ لە کوردۆ لەکنم شەکلی کردی. ڕا بەتەمشە. ئەو نوبەی. ئەمە نەبوو. كله كما كي كتير وي كله بابا كنت مشاطة بس تصوري من عندك. ریڤایڤ مەکەوە بڕۆ. بڕۆ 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 بەشتا بڕۆ. بس أنا كاتم. نديت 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 أيمي دانا بۆ. بڕۆ بەدوی بالی بڕۆ. نییە باشتر کا کوردۆ. وەڵا بالی خۆ نییە. ناوتەنەکەینی خۆ ناوتەنەکەینی. تاوە. لەخۆ عیب نییە دەخۆ ناوتەنەکەینی. هیچ مەکە. عیز و سەلامەت. ئەو مەشروب نییە کە ڕا تەمشا خۆدی. خۆدی خۆدی بە مەشروب نییە. بە چ زانیان ئەزانە؟ ئا قورئانەوە ئیلا علمی غەیبیان پێ یان لە لای بوو. لە لای بوو. خۆ لەو کنومنانە دەبینە بڕۆ هایگان بێسەر. لە کنومنی بە دوو کەسان دەبەکەوە دەکەن. لەکەم شەکلی کردی کوردۆ هەر لەکەم سارەکە. بەیادی ئەوەی چۆن ئەوەی. چەند لێی هذا سير. ڕێدی کەن لە باشتر دەکەن. نا. لێفتم کرد. باو لێ بینە. داو. خڕی خڕی. خڕێ یان خڕی. خڕێ عاتبە خڕی چییە؟ تە فڕی باشترە. يا شتە ڕێدی دەکەم. خەڵکی بەدوای پارەوەن. چ سکینەکە یا الله. چ سکینێک؟ برام ڕێت دەکەی؟ والله لۆدینگ گەیم کاک کردو ڕیدی کە کاکە ڕیدیشمان ئەوە ڕیدم کاک بزانم مایلە چیە کاکە مایلەکەی وەری چیە بزانم مال لە چی بۆ لە هەولێرێ نازانم کوردو لە هەولێرێ ئەوەندە شوێنە ببورە مەکەزە ئارە هۆزانیش لەوێ ڕێ پیای یەکێکی لەوێ نازانین لە چیە بالضبط دەچمانە ڕێدت لۆرە برد تۆ ناگەمی کاک کردو من مشتاز ڕۆی ئێکس بۆکس زوو تەڕوە هاي بلايري بي سي برد اصلا بي اس 4 ئەمە ناو گەمێ چ لا بي اس 4 دەم تۆ خۆی سکینەکە جوانە پێش دەچیت تۆ کڕیتی جوانە لێرە ناو سلوخیان هەرینێ مۆبایلەکەم پاتری باش نییە شانی زۆر زوو دێتە خوارێ وایە شانە چوو پێ شانی زۆر زوو دەستە سەرێ ئەو لایەن ئەو مشکلێکی لایەن گەورەم لێ دروست بوو. یادەکانت بشنۆم بە پێنج دەقە شان دەبتەوە بە پێنج دەقە شان دێتە خوارێ مشکلەیە نامەکانت ئای بابە ڕۆ پیری وەزار عەیب ئای کوردۆ پیر بووی ئەو گەمەی دەکێڵی دەکەم بەڕێزان دەکێڵ عەیبە بلاک نایتی منێ و دەکێڵ چاڵنجەکە دەکێڵ بکرێت شتەکە دەدەن نارێت نارێت شتەکە دەدەن والله بسم الله نەکرێت هەمووی برد شوگەنم دۆ دەشکنی خانی مورم دۆ ئاورا دەشکنی خانی ئێستا خانی کوردی والله پێشتر دابەزیم يكون الزميل تبي بس بستورم تاعي والله ها ولا بيسا لقى اسم جيم وداني ورا باش باش عادي شكر بقى ممنوني شكري زانی ها کردم من پێ کوی باشی بێم خلوه درێ بێ ڕاستم کرد لەحتی باشم پێ منم خۆم پامپەکەم پێ کەس کچێ دێ وەزبەیەکە بیشە هەموو شۆت هەموو شۆت یارەمەوە شۆت نیم ڕووڵە بۆ دوو تاکتیال نەبرد چۆن شۆتەوە نازم بەی تۆ دیگەت لەسەری بەسە سواری بلاک ناکرد دەشێ بارێ ئەیاوارە تازە بەم بڵدی دەشوێن دەری ئەشکیلەکە نەکردی لە وان شۆتی بەرێ وەڵا هەمووم لێ بردن وەرە فیشەکەی تێدا ڕالی بکە ناڵا ڕاستم لێر دانسی دەکەم زەم سەر داوە لەو عارێ بوو ئەوەی پیکاسیان بەشێت عیب دوایە شخصیاتی بلاک نایتی دادە لسه ئوڵترا نایت هاتێ چ بلاک نایت خانیش زەخم سێ قات ئەوە شتێدا یەک تا تاڵە یارەکە من دوم داون کرد یەکەم شۆت پێ نازانم هەندێ لەولێ داون دەبی بەکسی لەولێ داون دەبی خۆم شێڵ ڕاشی هەموو شکاند هەموو ئەیە کەتمە لە پێش ڕاستم بەس شوتم کرد. لۆیە ئەم دەم کوشتن تو وان شۆت کردن نییە؟ کازۆ شتە ناخوای ناتدەرێ وان شۆتە. بابا لێیان دەم بەخوا لەسەری ئەم سپام دەکردن. 335 لێکەکەم برد لەگە نازم چەند 200 لێکەشی لەگە 400 لێکە. کازۆ پاڵتامیش جۆر نەگرتبی. ها كلهم قربنا وكرده بس تمشاكا فقير كارواي ورد شو فقير اخر كرده كلهم قربنا وكرده تمشا بوزي اويكا لاغنايتيكا اي هاوار ما صدامني نعم بلاك نايت سيزون 2 يا هيك سيزون يك بس سالو يكا عندنا سيزون دي هشت اخيرا هشت اوكي خير اوكي والله كاك بلاك نايت يمين بقران هر مرة ناودي لا خوي بنيا قرب السري بشرفهم تيوم نفر والله دري اوي باقي الناس خوش بي ارى دور وشو اقول لك لما نتنكر خواتا كان برانو سيخس بس ليرة داونا كل هم برانا با تاكالي بي اجرو اجرو اقال بي ار بي سي بي هو سكالي والله يصير جزانا تجو دي منيك والله هو الشوط ده كان بيجاكس لكي هو الشيطاني جميل والله هو الشوط يا جماعة خلا أوي كله كاكاش كله أنا بتبقى مكاش كله ولا بقومتا لا أنا بقى بستولم داز ده عارف إيش ياتجو بتبقى مكاش كله لا بقومتا ده هندري ده زوزو عليهم بكشوا ريفايف ما يا نزات أنا قرا نفرنا بوشي والله ايوه انت انت ترى في اسيرك قوربي راب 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 خو من باشا بيجي صفر لا بيجي صفر كده نكوش باب نكوش ليف كان ليف كان اولي هناك يستكي شي دكم تزكا كردو اللي في النفس خرافة في الدكة كاكا يجيب كده ممكن لو يجاتر كده شو كلا بلاك نايت داير منصور انا كده لا لا يسلكم بخوي شمولي بنم زي يسلكم بزيادة تعال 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 كرنكي كرنكي رانكي بخوي لودينغ بخ تعال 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 مش هجمه ئەکاونتم کوڕی ئاگام لە گەمەی هەتا سیرک نەشم کڕێ کوردە چەند زمان دەزانی؟ بەس کوردی کوردی بادینی سۆرانی و هەرچی يلا جي جي. شاین سەپۆرتی من نازانیت بەس دیتەوە سەپۆرتی من 3000 کەس سەپۆرت کردی من سەر بخۆم 3000 سەبسکرایب. دڵخۆشی نا بە پارە نییە. لایڤی کازۆ؟ 24 ساعت لایڤ. نەخۆم دەشێن. کورە چ بکەم هەر دانیشە لە مارە بەتەنها لایڤ خۆشە یەک پێ قسەشی لەگە دەکەم. خۆم بەفکردێتەوە وەختی قەدیم 24 ساعت لایڤ بوو. یوتیوب لێم بێزار بوو نۆتیفیکەیشن نەدەڕۆی. بێتەکە من کورە بەتای پێ ناکرێت. وەڵا دادە بزن لە خانی هیچ تێدا نییە لە سێ قاتە. بەس بێدەنگ بۆ بەس بێدەنگ بۆ. 84 دەبایە شۆت بژیت. کوردۆ بەستم شەیم مەکە. تۆ چی کرۆ؟ لۆ لۆ. لەم گرتەوە. واوە چنەوە؟ بۆچ بوو؟ پۆمپە وەرەگەتێ. ڕۆ تا کاڵی منی دەست دێ والله. بابم ڕۆ. بەخۆی. ئار پێچی هاش بۆ ئەو تاکتەم دێ من. بەس سەرێ سەرێ. شو تعال خليني فرمت. كل ده قاعد منادي. عارفيت سبي عقالي. راوش بك راوش برو راوش. نمقو في سكتر يتدك عبد عارفيت نمقو. شو رأيك كان كارتك أنا قلنا؟ هو توت لقنا. وايد. No way. No way. اي والله كاكل نايل. لا والله. بردي بيدو. وشوط وشوط اللي نقربه. رجلك عدنا. بس سكت. دافري دافري مين دازر. وقع مني كوش أول شيء كوش. کاتەکەی کازۆیەک لۆ هەمووی بارپێچ کوشت بۆ خوا بەس بارپێچ سێ کوشت وا زۆر شکر خوا وعارمە تێدا خوا لو ديجي تسكي هكا دورتي كان چ لو دينگا اخا والله ونزل يفتك الكاب. وا زۆر شکر لەگە بەشەری وا. قرار ما تشوف. ساعتين ساعات نو بخبر وقدام نبي قدام شنو ساعات شنو يحب. کوردۆ ئێمانە بنووسێنە. لانی نۆرانان بنوی. نۆرانان ساعت 2:30 لە کوری دێم وەلای بشێکەمەوە لە چێ نووسیمە؟ والله عافية بيسا قضات نوم بدريت. خراپم بەشە لە 8 ساعت زیاتر. لا باي كارك ماري خۆمان دروست دەکەن کوجۆ. ئەزانم چێ سنایپ بکەم. مەقتەدی چییە؟ کوردۆ ساعت چەند هەر دەستی؟ دەست پێ کورێ ناڵە مەحموود جەنیتم بە قوربان. وازم پرسیارێک بوو دوای شوندا بیوە. ئەکاونت سیزن باشە بۆ بەس لە هەر جێژی دوو سکوادمان لەگەوی لەوەش لەم خراپتر قەینا با سێ سکواد بەس گەمەی نەزانین. یەک داون. هەی لە ئەخلاق خواوە چیەوە کورە وڵای بەخۆشی باوەڕ ناکە فەقیرە ڕاوەستا لەسەر. ئەو چی لە پشتم بوو؟ ئەمن ئەمن بوو. کوردو هات. وەلە بنایێنێ بنا بنایێ. کورە کوردۆ لەما لێرە ئێرە ئێرە کورە. تۆ داوا دەڕۆ. باش. لیف کەم لە ناوە لیف مەکە بڕۆ هۆی بکوژە بەعدش. یەک گولەی پێ ناکەوی. ئەوەیە آخر SMG ئەو دوور ناڕۆ. بۆتە ها فاخی فاخ لەسەر خۆشە شەڕە. پشتە پشتە پشتە. ناو بووشە وانگەمی پێش لێ داوە لێ داوە ئەگەر نەبوو. بەقورعان بێڵم پێمەوە. زۆنی خۆمانە. پشتە دەفنیشی کرد. لێ وەشت ئەی دەست خۆش. دوو دەکتۆر جۆ What? ئەی خانە چییە؟ ئەرە ماتینە سکواد یان هاتینە شێتخانەی بەخۆ؟ شێتخانەی بەخۆ ها ئەویشیان چیوە؟ خطر شۆتگەن یان کە شۆتگەن. لا إله إلا الله الشيطان نخوبة. لوتەکان بوو کوردش پاوەر باشە پێ دەنێرم بە هۆزان وڵەکی بۆ دەرم درم ڕەکلامی بۆ کوردش پاوەر بکەن باشە درم نیکت دانێن بتکەنە 50,000 سەبسکرایب. وەزی باشە لە خێرە ئەو هەموو ئینە هەردوو نەکنەمە. نازم شێتخانەیە مەیانەتن سکوادی بەخوایە بچینە ئەریناکەی باشترە کوردە. برای دەستای شەر خۆکێن بەگام بدەی. ستریم سنایپ. ئەمە؟ ئەتو نا بەخۆمە. نا نا ئەخراوە پوش ناکەن دەچینە جێیەکی دوور. من عادەتم نییە بکام بکەم بە قورعان. کوردەکان پێ نەگوتن. وتم لێرە خۆشترە بەخۆ شەڕێ. دەست لە ستەجی جانە بەزە ناتە خوارێ. گریان لە ژیانی من ئەو جارەی نامری درم خەبەری دێ. بانی گەورە بگرن. بژی درت. زادت ها دەکرێت تێشی نەفەرمۆزە بگرین. نا ئەو جارێ ئەمە نامری. ئەزارە دەبینەوە ئەمتان ئەگەر. بەتەن سیەک سکوادە سی نییە. ئەو جارەی نامزانین لەوە. سە سەقفی بگرین. ئەخە نەفەرم نەگەبی ئەوە کو دەبی. ئەمن قاتی دووەمی خانەکەی. بردم وشێ وەڕمانە هەیە. سلاحم پێ نەبوو بەکنێکی لە بۆی هێشت. ئەم فرێدا خوارێ. بەرە چییە؟ دەرم ئەم پێدا. عندك فيشاك مدير فيشاك بعد الشيء. فيشاك سيف فيشاك سدي. ها شو قريبين جوري. باب مرة باب مرة دايما. برودي برودي بودي خلكو بودي. ورا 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 بكلي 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 بكلي. لو مدري بمكت. لك هذا بيكش لك شو؟ ابشتري ابشتري. أقدر أسوي أقدر أسوي أقدر أسوي. ما شاء الله تسوي. خوارج. أنا روزن داخل. لا كل ده. أنا كل ده قسم شدنا كم تم شدكم. أيوه. بس هو كارتان تقريبا لبن خود. خوشی بە پارە نییە. کوردەوەرە مینی لێ وەز بێکەمە. لا بابا نقول عفرين. تا کارتێ کوڕی. کارتێک مایە کە؟ لا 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 ما ئەرەوە چێ دەخزی لە بنمان؟ کوردەکە خزی. بس دخل جوكم. ولا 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 كازو جونا. هات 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 كازو. چەند کەسن؟ دەموچوم ترەکە کازۆ. دەم بڵدشم درەمە تو بڵدش توێ. يلا عساك بوكس فايتر. بطل. ماشي. بطل. کارتەکەم کارتەکەی لە پێشتە. کارتەکە کازۆ. کارتەکەی وازی لێ بنێ کارتەکەی شا. قوتك يا مارو من شو شو فاخر شو کارتەکەی گرتەوە هەرشی گرتەوە طبعا جێ دەستەمێ بەسمە زێر ڕۆبۆت ئەو بانسی ئەو بانسیدان و تاکتاڵە پشتاگرنەوەی نایە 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 بڕۆ بڕۆ لێ بڕۆ لێ وڵا دەبا داوام بە بەس تاکتیاڵەکەی نییە کەس شین باوە بوو خۆردی دەکردن بەسە بە چارە نوێ دەڕا بڕۆ تاکتیاڵ لیژنەکەت بۆوە با پرۆ پلێر دنام گۆزاری ناچینەوە یعنی ناچینەوە ناچینەوە یعنی ناچینەوە بە چارە ڕاچین بە پستۆڵان بەنایەکەوە الله أكبر هاتین لۆ قۆردە بەسەر چارە ساردی وەرە هەر نەی سەری شاتیە ناوەڵە لێرێ کورد کۆتە دەنجی لێ. لە خوارێ. لا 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 لا. هێشتا ئەوە دەبی. ئەوش نۆک داون. داون هێشتا. کێ کرد؟ ئۆ مای گاد. باندش پێنج باندجێکەکە گرتێ بە زۆر. کاکە شۆگەنەکەی من کا شۆگەنەکەم بەس شۆگەنەکەم بکە. ولا كلام نقول دبل. ما نازم شۆگەنەکەکە و دەستی دابیتێ. دێکە. عفو. ولا قول لي بالكم من جوا. Oh my god, واتم ديت. تاكل جنري ديت. لا تشتكم دي زور زاو. بژی کازۆ گەمەی خۆت کرد. کازم چه باشتێ؟ باشتێ کازۆ. خەریک ببرم باوت باشتە کورە. نەمی دیارە. والله خود تعليق من هاشتي. وزر قرط. ئەمە ڕوومان داوێ بێتەربێتی مەکە. والله تعليق من هاشتي. لێگەڕن لێگەڕن تەقەلێ مەکەن. با داری خۆی بشکێنین. کورە چمان پێ نییە کاکە. با دارمان لۆ بشکێنین لێگەڕێ. دەستەکە پیکاسی لە دەگری. ئەمە دیت ئەمە دیت ئەمە دیت وەرە. چی ئەمە بینی نەبینی. ئەمزای ناسی عەدرەم ئەمەی دیت. لێگەڕن سپای مەکەن سپای مەکەن سپای مەکەن بڵدی مەشێنن. بڵدی مەشێن بڵدی مەشێنن. وايتا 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 وايتا. اخوان انا في ونبي. وەرە پێنج بینی پێ وەرە. ددانێ ئۆ. کورە تاکارم دۆ تاکار. بینە با. ددانێ دو. چ بۆ شەرژی. کورە تاکارم دۆ تاکار. ئەیهۆ. خوا زۆر کورد. با پیشینی لێ وەز بێکەم چێ دێ. وي اللوم كاكل وهم یاخۆ بڵم پێ نییە مردم. ولا كلام ولا كلام. تاكل دول جنري. واسطة ما كفوا. تاكل دول ولا؟ ريكس من الدنيا. لا لا نفسه باي. بلي ار بي سي بي اه ولا نفكر بشو هذا؟ لا كاكو شادم ليفر دەسەری دانا باشە قەحبابەی. کوردە کۆمپانیەرەکەرت پێ دارە کوردە چی پێ بوو؟ کاکە ئەو ڤیزە کارتی کوردە. ڤیزە کارتی دەزێ ڤیزە کارت. لكن من لكن سنایپەرەکەش کازوو. خۆ فرێدە ناکە ئاو. بنتەم واو نییە. وەتە وەرە خەسالە مەخسەدم ئەوە. وەرە وەرە دەڕۆم. لێ بەبەرەی مەڕۆ دەتبینن ها. ئاه برا. کازم عی نابینی؟ برا ناوڵانم نەبی. گازەوە نەوە نەمزانیم قەت ئەو لە تەمشا لە چێ دانیشتی ها بەس تەمشاکە دێ دووە نەدیتێک سکوادی لێیە. وەرە ناوەڵا نەمدیت. ئەدی کۆم دیتم؟ ئاغا تو دانیشتی ئا من دەست عەینی زەختم دەست. ناوی چی کووە کابرا تۆپانەی دەکا هیچ لە دەری دانیشت ئای پاسی نەدەی ها بۆ ئێقیس لەو لای لێی بە گۆل. بە کوردۆشتی نێرەکەریت پێ بوو بەخۆی. کاکە مەجای نەدەنا. گۆڵدا هەر ئەگەر مزای چەندم لێدا هەرات دەبن دەستم هەرات بەخۆی هەرات نێرە دراپی دانا ئەم بنە خۆم ئیدیت کرد نەچۆ خوارە نازانم بۆ. کردێ کە ماوسکی بۆ هە بەجێ من. والله بەجێ میشە. هەتا ئێستا تاو تاو فێر بوو. یەک سیزن کامل کامل فێر دەی فشەت پێ دەڕا. یا زۆرە کریتیڤ زۆرە بە هەفتەش تاو فێر. لێم خڕبوونەوە سیزن دوومە لێم خڕبوونەوە سیزن دوومە لێم خڕبوونەوە سیزن دوومە. ئەگەر ئازار نەدەنەوە بیۆنی بەقوت بوو والله. نا دانیش بوو ناژەوەی ئەو قسەم کڕیە بەڕێزم بەڵێ لە بەریتانیا لە ئەمازۆن. فرێنزی فارم نیانیش نە لوتێکی باش بکەیت یەک دوو ماسیمان پێ بە یەک دوو مینی و چ دەزان ئاوا دەکوژرێن. ئەم لە بۆ کوڕێ ڕاستەم بەخوا گەنە سواری کەشتی دەبوو باشە پێ زۆر بەخێر بێت. ئەو هەیە سەوەی لێتەوە باشە خۆی کەس ماسی نەگری. باش باشە کەسی نات. ئەو کەس نات ناوەڵە. لا کوردێرە جێم نەمزارێ. تاکتیکەڵەکەوەتە. وەرە بەردیان کورد کوردو لەو خۆش بیدەین وەرە. شتەکم بدەنێ شت شت ئەوە دیتمەوە. جي کوردۆ ئەڵم لە دوت. شات دەکەمەوە دیتت؟ دەفنیشم کرد. عافیە. وەرە ئەوە شۆت بکە. بێمە. وەرە مینی. مینیش پێ؟ ئەوەم پێ چ بدرێ بیگم خواردن زەن. هەموو کێلی خۆی کرد بەس ئەمن نێوی. سوریت بە کێلێ ژێم. ئەمە بگەچکە. چی دەستێن؟ نەفەرەوە لە خوارێ بەس. خوارە ناوەستم یا دەمرم یا دەژیم. چاوم بۆ چی؟ بە قورئان فیشەکم نەبوو. ئارام بۆ لێ داخینی. ئەرێ قسە گولەم دەرێ وەڵای دە گولەم پێیە. گولێ چ دێ گولێ چ دێ بری. بەیەک بەنجی دێ ڕا ڕا ڕا. دوورە دوورە دوورە. بڕۆ بڕۆ کوشتیان بڕۆ. دوورە پشت دەکا پشت دەکا. وا شەڕەفم کوردی فینش کرد چی خراپە پێ دەکەن. بۆی چی وتی؟ وەرە ئەوە بداتە من یان فڕۆتە خوارێ؟ ئاوەدا. والله لە بۆ تو هینە بەس. چێ دەرن و نابین. بۆ تێک لێرێ کاکا کاتان لێ. دوو نایەک بۆ چ پێڕێک ڕەحمەت بۆ پارە. وایتە وایتە. ڕۆ پێکردەوە. وایتە. وایتە بڕۆ کوشی. ڕا ڕا ڕا. ئەی وڵە داون. بۆیە. لە بووگای فێر بوو. ئەسڵەن نیشانەکەی دابنێەوە مارک مارک لە بووگای فێر بوو. مارکەکەی دەکەی و تەلێت دێ سەڕاسە بەرز. ئەرێ بڕۆی لۆی لەو ناحەم کلاسانی. ئەی بڵێ بڕۆ ڕیڤایڤ لێ. دەکات ڕیڤایڤ ڕیڤایڤ دەکاتەوە ڕیڤایڤ دەکات. لای مێنە ڕیڤایڤ کاتێک ناوە کلاسانی. وتنا. چێ لەگەرم لێ پوژەکەم. بڕۆ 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 خوشکە بڕۆ. لە مۆدیلی شەڕی نەمای ڕاوەستن شەڕی ما. لە بەتەمان بەتە. ئەم لێرە سپان دەکەم. بژی بژی بژی. یەک ریڤایڤ کرا یەک ریڤایڤ کرا. وەرم بە چارە دەکنەوە. بۆ دەوڵە بە چارە لەو کوردستانە. بەزی. بۆ چێ وەچین لە بۆ عالەمی وا دەڕۆن وە نەفەر دەکن خۆمانەیە؟ والله دوو نەفەر لێم کات. کوردە وەرە ناو جیایە ها یەکم داون کردی. سپاس کرد. دووتی من ها ئاگادار بە. ئەتۆ بەر بەگ لێ دە مەڕۆ مەڕۆ کاکە بارە بتە شێتخانە. بۆ کسکە بۆ کسکە هات. پێ گولەی ئاری زۆر پێ. ئەمیان کوژران ئەمیان کوژران. یەکمە لێرە داون کرد بۆ. بڵدم دەوێ بڵد. بڵدم. وەرە گولەی ئەوم نەما. گولەی پەمپ پەمپ گەک گولەم پێ نییە بە قورئان. ڕا یەک لێرە ڕا یەک لێرە یەک لێرە. چی؟ لا بوشی بوشی کەمپەری وەرە جیجی یەک ریڤایڤ برا وڵە دێ دەست میتکتم پێوەرە کوردۆ باندج و کەمفاین مردم مردم چی بە قورئان لە بیری چییە نەوگە تاقەت دەکەین یاعین تاقەت دەکەن کا سنایپەرەکەم چەند چێ خۆی خوران ئەی هەوار ئەی هەوار سنایپەری چ یەک سنایپەر نەکنە کەسکە ئەی تازە چێ بردی کەسکەکە ئەم پێیتم وەڵا دەکلۆم گوشت پڕ دەنشتی عالەمی ئەوەش پێیتی کاکەوە تا کوڕە بردی تۆ تا وەڵام لێکەم جارە کردم ئەم نیشەکە وەڵای ڤیدیۆ بەخۆش بیدەوە دەتەوێ کوردۆ؟ کوردۆ وەرە کوردۆ وەرە من دەدەم وەرە عادز بعد وەرە وەرە ئەم لا پیزی مەگرتی وەرە ئەوە تێسە بۆ ماسێ شتی ڕادە برا منی دەدەم هەندرێن وەرە کاکە وەرە هەندرێن برا نەشم زانی کەم فایر لێدەم هارە وەرە بۆ تا کاکە کورە کازە پیا پیا کوردۆ وەرە کاکە کوردۆ وەرە وارد دەکەم ئەی بابا هەندرێن هەندرێن وەرە هەندرێن وەرە بڵێ بڕێ قڵچی وانە بشنە قڵەکە و دار گوچکەکانە بەزە قڵەکەم ئەو دار گوچکەکانە ئەو ئەوە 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 بڕ چەند زۆر دەدەم برگەلێک زۆر دەدەم چییە؟ باوەڕکە 55 جارشکە ها وچات ئەوی ئێرە بشنە دار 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 ئەو گلیچە ئەو گلیچە ئەو گلیچە والله السلام عليكم زامي شكرا الحمد لله بخير بيت خير ئەو گلیچە کورە دارچی ئەو گوچکۆکانەیە پارچە دارچی زۆر گسکەی لێدا 55 دار دێ زامچیان ئەوەی دەرێ کەلەمی دەرێ کورە کەرەم لالا بۆتە 100 دار 200 300 400 500 700 کوردۆ عادز بوو نادارێت لەو من لێو ڕێنێ ئەو سنایپەران گۆ بوون؟ گولەی مایە با جونت پێ نەدەم دوو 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 ئەوە تا کوردۆ دوو لەسەرەوە تا لێرە هاتێ هیچ نییە کاک کەسی نادەبی ئازیزم بێتگا لە تۆ ئەوەی ڕوویدا خەتای خۆم چۆنە نەخۆتی گیانە پەنجەوەی دی بە قورئان. ترسناک دەنگێکی گەلە ترسناک لێرەدا. دەنگۆ دەچنە ناو زۆن یان دەرێ زۆن؟ ها شەڕ کوڕی نەکەش. بڕۆن کوردی بڕۆ بکەن کوردی. بە کوردە وان بیسکوات ئەبە پێویست بە من. داون. دي دي هی کوردە لا. دەنگ کوردەوە حەمەدەمینی داون بەسینش. عەلێکم زای کوردەوە ئەوانیش دەکوژی. لێگەن تەقیمەکەم دامتانم ئەوە چ دانیشتەکە لە بۆلوتی ئەو کوڕێ لەوە لێ دەکەیت. ئەمن وەرە متفق كا كردي وەرە ما كباب ماسي ماسي وەرە وەرە لێمە وەرە ماسي. هم برد. لەمان سنایپەرەکەم کە دیسان سنایپەرەکەم چێ گای دیسان ئەوەت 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 شینەکەم چێ گۆی بە قورآن کەس ئەو چێ ئەوەی بردیە کاکە بیدادەوە. والله شنو بيدي بینە خوارێ بینە خوارێ. امي ما يبينم. مشتي تا تا تا. اه ورا بدم ورا بدم ورا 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 كله. كيف ما تا بژی بۆ خۆت. ئەو گەمە زۆر بە ئاسانی وینە 15 چێلمان کردێ کاک بەس ئیمان تەخت بەڕێزی برام بە خۆت بەڕێزی باویشت بەڕێز ئەشدادت عشیرەت لەم. چی ئەو دەکا؟ حقانەوەم زۆر بەنزیخانە. بەنزینی عالی دەدەنە پارچی. بەس جەوم نەدەن کاک شەزای بەخوا گەمە زۆر دەکەم. هاتنی و جێ خۆم. ئەوە چاوی بێت یا چار کیلۆمەتر زیاد کرد. تەقەیە بەڕێزان ئێنێس ئێنێس سێرڤەری ئێنێس. هاوتە لە جێکی خۆمانە. سەتی لێ سەتم لێ بر بەڕێزان. ئاشۆم کەس نابینم. ئێرە ئێرە بەڕێز ئێرە ناو قۆرتیان. ئەوە چییە بۆ تەوڵاتم دوتەکەی دێ. Oh my god کوڕی. با عوارێ خۆی. باش کەس نیت کەیە؟ نەفەرێک لنگەر ئەرێ رێ رێ. ئەم دوتەکەیە دەکەم کە بشم کوژم. لا پێم کرد. وئێمە ڕاستەی. صد او صد صد بستان بدي صد او بستان شكا. با بابم ڕانەیە بینم. ولا جێش تەقیبا لەوەی گەڕن کازۆ لێ گەڕێ. خربنەوە خربنەوە. لەگەڵ نەدەم دەکوژم. بۆ زۆر بەخوات بوو بەس. بەڕەشی زۆر درێژخایەنم لەگەڵ کرد. ئەو کوردستانێکی ئەو داوێت کوردانە. ولا بس غار نامینیان ناوی. ها؟ بۆ چەند چێڵ هەژدە چێڵ. لا كارا را را قولي ارم را قولي ارم. عفوا. دەگەمینی یەک تۆز دەگەمینی ناوەرە زۆر بوو زۆر بوو وەرە دەگەمینی تا دۆماتیە. نەفەرەکەتان کوشت؟ عفوا دوو يا تا وەڵا درش. چی نەفەری بەخوات بێ کاشەوە نەفەرانە چییە؟ کەسا بنشینەر ناکردو ئەو گولەش ئەو گولەشتان دەنێ ها. دە گولەش 12 گولەشە کاکە 12 گولە. دە گولەم پێ. بۆچی هاتی ها بە پولە جوانە. هەندرێن هەندرێن دەتای من یەگری؟ ئابینە. گۆرانەکە بگۆ ڕادی بەچ جێی وەگرین برام. جیجی هەژدە کێڵ جیجی. چەند کێتان کردێ؟ نەفەرم لە بەرامبەرە. ڕا تخوا کا کوردێک لە خراوە. سەکە نازم لێ سەکە نەگۆ بەس بزانم. معاملەی دەکەم معاملە ئەو گولار پێچی داتێ سیلاحەکەی لێ وەرێ. کازوا لەگە تو مەزە معاملە. کوردە دەستمەکەن ئەو پێکەریزان سیرەکەم بکەم. وەرە زۆن لێ دەدا وەرە. نا قەی پشتم پێ زۆن چییە؟ بازار باش بێتەوە. بردم لا كنا پێش. خۆگە یەک تێبقەی نەبوو هەر چار دەرما. برێرینە. بابوو خۆشتر بڵم پێنیە. خڕکەوە. ئەو بە قورئان داون. 6 مەتر ئاپیجی. بە قورئان داون. ئێرە بوو ئێرە ئێرە. ئابمە تو پڕۆی. بە 300 مەتری ئەوم کوردیە. دقيقة دقيقة. کوردۆ تو 1 v سکواد. خۆم کوردۆ. بژی کوردۆ. سا نازم بچم لە ئەنگلی چیان گرم بچمەکەن کوردۆ بچمەکەن دوێ لێ بشێوە. بەسەرە وان شوتە کاکە گەلی دەنە دوڕا کوی كيف وين؟ کازۆ وان شوتە شۆگەرە مۆرەکەیان پێ ئاگا لێ بی. ولا شبان دەکەین. کات چێ دەگرێت کوڕی لەو شەڕ ئاخیرێ. را بابم را. بالكاد نفرمايا. ئەوەکەی منە بە شەڕەف. ئەو تاکتاڵەکەی منە ئەم بۆ خۆم دانم یەک شتی بخۆن عاوارێ خوارد. تاکتیکال نییە نا شۆگەن پەمپە مۆرەکەیە. ئیدیت کە بۆم ئیدیت کە. تراپش دەنرا بوو کازۆ ئاگا لێ بی. What the fuck؟ وەرە بیکە. ڕێگە پشت دەکەی. وەرە لای وە دەوەرە لای دەوەرە. ئەم مرژدینە مینێرە وەڵا باشە چه دەوری دەوری لۆ تراپی دادنێ. ڕۆم بەرزی. وەی وەی. کرد تازە لەم بۆ کردی. وەرە تاکسە وەرە بێتە وەرە. چی پێیە؟ Artix first. Whoa, what's a good What's the gender? ئای کاکە دەستان خۆش. خەتایان بوو لە خۆم شێوە. ئای گراندم دا کابرای. بەس گاوادی ئارپیجی ڕیلۆ دەکردم. دەستان خۆش بژێ. جی. کاکە تەمەت لاوی دەستان خۆش بی. شەیم لاکتان شاد. هەر بە قورئان. هەتا لاوی سبێنێ گوت زەرگوت و تەرتیباتن. دەست خۆش کازم، دەست خۆش ڤیکسی، دەست خۆش هەندرێن، دەست خۆش خڕێ. سەرچاو حەیات. خواتان لەگەڵ. دیدر.